ئەوە هاتم مامۆستا، ئەوە هاتم بەقوربان. دانیشە. کورە کەلە دڵم خۆشە مامۆستا. کورە دلخۆشی چی واز لە دلخۆشی بینە. کورە نەوەکەم دیتیتەوە نەوەکە. کورە ئەوە مشکیلەی خۆتە کەریم. دەزانی لۆ چ باسم کردی؟ وەڵا هەبرێ. خەڵات خان ئەتووی بە دل نیە. گۆتی دەری کە. تخوا بە ڕاستە؟ ئارێ وەڵا. ئەمنی بە دڵ نیە؟ نەخێر. ئێ باشە خەڵات خان ئەوڕۆ هاتیتەوە ئیشێ. کوو هاس دەم و دەست ئەمنی لەبەر چاوی کەت. وەڵاهی کاکە گۆتی ئەمن شکلی ئەو کوڕەم ناوێ شکلی جوان نیە با لێرە بڕوا. ئەدی ئەتوو چت پێ گۆ کاک؟ کاک کەریم هیچ شتەک لە دەست من نیە هیچ بە من ناکرێ ئەو ساحەبی کۆمپانیا یەک بەش ئی منە هەموو ئی ویە. کورە ئامۆزا لە خوای بترسێ. کاکە من چ بکەم؟ ئەمن ئێستا ڕوو لە کێ بکەم خاوەن پێداویستی تایبەت نیە. کاکە چ بە من دەکرێ یەعنی ئەو قەراری دەرکردیە درێ شکلی ئەوم ناوێ ناشیرینە چ بە من دەکرێ؟ کاکە من شکلم لۆ ناشیرینە بە من نارێ. کورە ئاخر کابرایەکی کرێچی وەکی من ئێستا ڕوو لە کێ بکاتن؟ کاکە ئەمن یەک پێشنیارم لۆت هەیە دەزانی چ بکە؟ نا وەڵا برێ. بڕۆ دەرۆزەی بکە. کورە تو قەت شەرمێ ناکەی؟ ئەمن ئامۆزای تومە بە من دەڵێی بڕۆ دەرۆزەی بکە. ئێ کاکە لەوەی زیاتر کەس ئیشت نادات ئەتو گۆتی کێ ئیشت پێ دەکا لە دەرۆزەی زیاتر؟ کورە ئەمن ئەو قسانە لەگە من مەکە ئەمن خوام لە پشتە. کاک کەریم ئەمن ئەتوم لێروکانە ئیش پێ کردە بە خاتری دەستت هێشتا قەردارم دەکەیەوە ئەتو ئەگەر گۆز نەبی. لێرە ئیشە ناسەد ئیشی بکە دەکەم هەی داوەشێرە وەڵا داوەشێی خوایە خوایە قبوڵی نەکەی یاڕەبی. بڕۆ دەرێ. خوایە قبوڵی نەکەی. بڕۆ دەرێ. بڕۆ دەرێ. خوایە قبوڵی نەکەی. بڕۆ دەرێ. سۆما گیان کچە جوانەکەم کو گیانی بابەی چ بۆ سۆما لۆ قسەی ناکەی قسەی بکە سۆما سۆما دە قسەم لۆ بکە سۆما قسەم لۆ بکە گیانی بابەی. هیچ نییە. سۆما سوپرایزەکم هەیە لە بۆ تو ئەوڕۆ دەتبەمە جێیەکی خۆش. نایە. بە دڵی تو. نایە. ئێ لەبەر چ نایە کچەکەم؟ ئێ نایە. بابە پرسیارەکە لێ دەکەم بە زۆر چەند جارە درۆم لەگەڵ مەکە. گیان. ڕاستە داپیر و باپیرم مردوون؟ کچە جوانەکەم بەڵێ داپیر و باپیرت مردینە لە ژیاندا نەماینە. ئەی بۆچی دەتانگوت سەفەری کردووە ئێستاش دەڵێن مردوونە؟ کچە جوانەکەم واز لەو قسانە بینە وەرە ئێوارە دەبەمە جێیەکی خۆش. نایەم. پیاسەکی خۆش دەکەین. نایەم. بە دڵی خۆت. نایەم. هەرچیت بوێ لۆت دەکەم. نایەم. سۆما. نایەم. بە قسەی بابی خۆت بکە. نا. سۆما. کچەکەم پێم بڵێ تو بزانم ئەوڕۆ لە مەکتەبێ کو بووی؟ وانەکانت کو بوو؟ سۆما. سۆما. وازم لێ بینە. سۆما قسەم لۆ بکە کچەکەم. بە بابی خۆت ناڵێ لە مەکتەبێ کو بووی ئەوڕۆ؟ نا. کچە تاقانەکەم دڵی خۆت توند مەکە. باوکە بۆ من ناشرینە ئەو قسەیە بکەم بەڵام بەڵێنم پێبدە هەرگیز درۆم لەگەڵ نەکەی. بەڵێن بی هیچ کە درۆ لەگە کچی خۆم ناکەم باشە؟ باش. باش دە ئێستاش وەرە ماچەکەم کە دەی. کچی جوانەکەی خۆم بەڵێن بی هیچ کە درۆ لەگەر ناکەم باشە؟ باش.